وەکو یەکێتیا قوتابیان کوردستانی مەکتەبە سکرتاریەتە یەکێتیامە یەکێتیا قوتابیان کوردستانی ئەڤروکە هەوەکە خوێنبەخشینی ڕاگەهاندیە سەرتاسەری هەرێما کوردستانی و بشنە بڕێکە لەق و نویسینگەیان خوا بەشێکێ پێداویستیا خوێنێل بانقێن نەخۆشخانên me pir bikin bandê ku te egerekê hindê bişin bibin harîkar bû piştevanîkirina wan xelkê ku nexweşiyên domdirêj hey wekû telasîm ya ewan nexweşiyên dîtir. روزانه گلک ریدانت این کرنی و گلک دیکو خوشکدمه اول نخوشخانه زارق بینی پتیوید و خوینید بن به جام گلک جرا محتاج بن ام هوارت خود گهینن همی دامو دزگایت حکومی کو بین هویت هو سابقن داکو خلق ما فایدهش و خوینه بکت و بسپاسی و کتیا قطابیا دائما يعني پیشنگل بوان هوا و گلک جرا اف هوا کرن بريكا قطابیا و تینن ام روزا يعني استفاده گلک جد کن. بە بۆنەی 68مین ساڵیادی دامەزراندنی ڕێکخراوەکەمانێکێتی لاوانی دیموکراتی کوردستان هەستین بە کۆتاییهێنان بە خولێکی کاری دەستی بۆ ئافرەتانی سنوورەکەمان و خولەکەش بۆ ماوەی مانگێکی خایان و زیاد لە 20 ئافرەتی سنوورەکەمان تێدا بەشداریان کردووە و ئامان جێمە لەم جۆرە خولانەوەیە کە بتوانین ئافرەتانی سنوورەکەمان هەرێکە و لای خۆی بتوانێت لە ئێستا و لە داهاتووشدا پشت بەتوانە و بەهرە و کاری خۆی بەستیە و لە داهاتووشدا بتوان سوودێکیان بۆ کۆمەڵگە و هەم بۆ خۆیان و کۆمەڵگە و بازاڕەشە بێت. ماوەیەک پێش ئێستا خولێکی کاری دەستیمان کردەوە و چەندین ئافرەتیە بەشدار بوون سوپاس بۆخوا هەمویان فێری کارەکە بوون و ئێستاش پێشنگایەکمان کردێتەوە بە ئەو خانمانەی کە لە خولەکەیە بەشدار بوون سوپاس بۆخوا هەنێکیان بۆ هۆی داوامی خوێندنەوە بەشدار نەبوون بەڵام بەشێکی باشیان بەشدار بوون سوپاس بۆخوا سوودی مادی و معنەویان هەبووە چونکە ئەم کارەی ئێمە تەنها سوودی مادی نییە سوودی معنەویشیە چونکە مەشغوڵ بوونێکە بەکارەکە و هەم مێشکی مرۆڤ مرتاحەکە چونکە بە دوورە بێ لەو جەنجاڵەیە ژیان کە لەم ڕۆژەیە هەیە سوپاس بۆخوا ئێستا خەڵکانێکی زۆریش ئەم ئیشانەی ئێمە بەکارەهێنن. Hola, muchas gracias por venir de nuevo a Ansorena Galería de Arte para ver la exposición del artista catalán Xavier Rodés. Esta es la cuarta exposición individual que hace el artista en la galería y son 15 los años que llevamos ya trabajando con él. En este caso estamos en la parte de fuera de la galería, en nuestro escaparate, y aquí tenemos un ejemplo de lo que podemos ver dentro de la sala. Es ante todo pintura, pero pintura de paisaje, un paisaje contemporáneo donde el artista sabe ver la belleza de cada uno de los rincones que mira. Pinta sobre todo paisaje de playas, del agua, de casas sobre el agua y playas. Esta exposición es de Palma de Mallorca, bueno, Menorca, perdón, y Estados Unidos. Nada, os invitamos a vengáis a verla.